جزاک اللە خیرا ان شاء اللە مامۆستا ئامین رەوا لە وەئیاک. قیمەی دەتبینین. ئامین ئامین لەگەڵ تۆش خوشکەکەم. مامۆستا پرسیارەکم هەیە بەس پێش ئەوەی پرسیارەکەم بکەم یەعنی خەونەکم هەیە ئەو خەونەیە کە زۆر مشەوەشی کردیمە بەڕاستی. بەخوا من تەعبیری خەونشتم وا ناکەم لەبەرئەوەی ئی چاک نیمە لە تەعبیری خەوا وە زۆریشم گرنگی پێ نەدا خوشکم. بەڵێ مامۆستا ئەمن تەقریبەن ماوەک پێش ئێستا نوێژم دەکرد و تەرکم دەکرد بەڕاستی ئینسان سەراحەت قسەی بکا یعنی نیمچە یعنی نیمچە سەرکۆتیش بووم ئەوەندە حیسابەکی بە قوت نەم دوای ئەوەی مێردم هانی دام یعنی بدایەت 11 سارە زەواجم کردیە بڕێک لەگەر مێردم مشکلە و مەشاکلمان هەبوو دوور کەتینەوە لێک و ساڵەک ئەوها لێک جیا بووینەوە دوایە گەڕاینەوە پاشان مێردم گۆتی بڕۆ عەمڕەچی بکە پاش عەمڕەکەی یەعنی کوو ڕێم گرت بەرم نەدا بەس پێش عەمڕەکەی دایم سێ جار لەسەر یەک خەونم دەدیت یەعنی دنیا کاول دەبوو نورێک لە پشتم لە بن جێم دەیخین دەیگۆ سوجدەی ببە کە عەمڕەکەم کرد هاتمەوە مامۆستا چار من 11 ساڵە منداڵم نییە دکتۆریش دەری هیچ عەیبتان نییە نە ئەمن نە مێردم کە عەمڕەکەم کرد مامۆستا پاش چار ڕۆژی خەونەکم دیت لە خۆمدا سحرەکیان دەدا دەستم بابم لەگەر بوو بابم بردیە بە ڕەحمەت بی کچەکی جوان بوو زۆر گەیشتمە قاعەکی خەڵک بە دوومان دەکرد دەیویست لێماندا ئەمن بوو مێردم بوو بابم بوو گەیشتمە قاعەکی کەسی تێدا نەبوو یەک کچی زۆر جوانی تێدا بوو ئێستا شکلیم لە بیرە گۆتیە من کامە سیسەم سیسەمی تووە سیسەمەکان هەمووی کەوم بوو منیش گۆتم پەنجەم لۆ قڵەچیان ڕاشەقاند گۆتم ئەوە گۆتیە من هەڵی دەوە یەعنی عەکسی کەوە عەکسم کردۆ مامۆستا پێچکەکانی ژەنگ بوو ژەنگ پلایز دەچی هینا پێچکەکانی لێ کردۆوە هەر پێچکەی چرکاوە چی لێ داهاتە دەرێ لەگە قاقەزەکی گچکە پاش ئەوەی پەنجا خەوە دیتیە. چارەم پێچکە مامۆستا سحرەکی لێ یەعنی دوعایەکی لێ هاتە دەرێ وەڵاهی خوایە تو شایەدی خڕ خڕ بۆ چی هەرمێی بوو هەرمێ دوعاکە خەت خەتی قاوەی و سپی بوو قولابەکی گەورەی لەسەری بوو ئەمیش ئەوها برندم کرد پێکەنیم گۆتم وەی بسم اللە ئەو دوعایە لۆها خەپەیە گۆتێ من ئەتوو زۆر جێلی ئەوە چەند ساڵە ئەو دوعایە زجی دەبی لۆ ئەتوو منداڵ ئەوجا ئایا مامۆستا سحر لە ڕوحم دەکرێ لە بۆ ئافرەتی؟ ها هۆ یاخەتە سەتەنۆ تێ من لە ڕەحمە کرێ خوشکی من بەرێ ڕەحمیانە بەسترێ ناگرن منداڵ دروست بی یان ئەگە منداڵ دروست بوو لە حەفتەی شەش و حەفت و هەشتە ناوەدەن زۆربەی زۆری. نوریشم کردیە دکتۆر دەرێ عەیب نیە مێردیشم دەرێ ئەمن ئیتیقاتم بە سحری نیە وا جێی لێیە. لە مێردت لە مێردت گەڕێ گوێ بدە برای خۆم یەکەم جار ئەگەر سیستەمت هەیە بڕۆ ئەو سیستەمە چ دەخەویتێ بڕۆ بگەڕێ بزانە شتی وا هەیە. نا مامۆستا هەموو غورفەم سەراو بن کرد نیە ئەوەی بەس یەک یەعنی ئەوەی ئەوە دوو. دووبارە بینمەوە زۆر دەترسێم. ئەوەی دوو گوێم بلۆ لەو ڕقەی ڕابگرە کە ئێستا لەسەر ئەو پێجەی هەیە چاوە قەپا کە تا تاوە بزان چ ڕوەدا ئەگەر پێ تێک چووی زگت زۆر دێشی لە ئاستی ڕەحمی زگت زۆر دێشی ئەوە ڕەحمت بەسترایە گوێم لە بۆ لێ ڕابگرە چی تێک چووی ناڕەحەت بووی دڵت خۆش بێ و کەشف بوو سحرە ئەوجا چەکریێ هەموو شەوێ سێ جار چار جار لەسەر یەک گوێ بگرە کۆڵ نەدەی وەکو عیلاجەک تا حەفتەکی هەتا ئەڕشێوە گوێت لێ ئەو کاتە بە ئیزنی اللە منداڵت دەبی. بەلێن ئەگەر عیلاج چ بکەم چ بکەم خێرت دەگاتێ مامۆستا. ئەو لینکەی کە لە پێشەوە دانرا ئەو لینکە ئێستا ئێستا کە داتنا قەپات کە ئەو لینکەی بایە ناو جێ خۆت چاوە قەپات کە بزان چ ڕوەدا خۆ خاو کۆ جوێ لەوەی ڕاگەو دلک من خوایە خۆ بێ تەوەکول لەسەر خوای بکە جوێت لێ مامۆستا مشت لەو لینکە ڕاگرە تا تەواو بی. بە تەزی دەتەزی کوبرێ سڕ دەبم. مادی بکەن یا خەلکی برات خۆت بوو. سلام علیکم مامۆستا باشی. علیکم سلام خوشکی من. باشی ئەمن ئەو ئافرەتەی دوونێ بووم کە لە بۆ سحری ڕەحمەکەی پێم گۆتی خەونم بەلێ. دیتیە مامۆستا هەر ئەو دەمەی پێت گۆتم نوێژی سبەینێم کرد جارەک جێم لێ گرت لە ڕوقێکەی عادی بوو بەس جاری دووەم دەوری سەعات چار بوو چوومە سەر جێی جێم لێ گرت مامۆستا لە نیوەی هەستم کرد یەعنی تەز یەعنی تەزی بەس بە پشتم یەعنی بە فەقەراتم و کلیەکانم دادەهات. واو تەواو ڕەخت دوایە ڕەختیش یەعنی لەو مەنتیقەی خوشت. هەستم کرد یەعنی کوبری ها لە لە لاق کەت یەعنی لە دەست و لاق یەعنی تاقەتم نەبوو هەستم مەسەلەن بکوژێنمەوە یان شتەک یەعنی هەستم دەکرد حەرەکەم خاو بۆوە. بەڵێ. مامۆستا کە نوستم خەو هەر یەعنی مۆبایلەکەم پێکرا بە جیمش ئاگام لێ نما مامۆستا لە خەون خەونەکی ئەندیکە زۆر زۆر. لە خەومدا ئافرەت لە جێیەکی بوو منداریان لەبەر دەچوان منداڵەکە سێ مانگ یەعنی ئەوها گچکە بوو دەیان کردە ناو سندوقەکی لە پێش منیان دانا ئەمنیش لە دیار سندوقەکەی ڕادەوەستام دەمگۆ باشە ئەو خەرکە لە خوای ناترسێ ئەو مندارەی لەبەر دەچوێنی. تۆ چەند مندار لەبەر چوو؟ ئەجە لۆیە هاتم هاتمەوە مایکی گۆتم پێت برێم یەعنی ئەگەر سحر بی سحرت هەیە بەخۆی بەڵێ بەڕاستی مێردم بەڵێ ئیتیقادی پێ نیە دەرێتم ئەو بەڵێ شتانە نانا سحرت هەیە گوێ بگرە کۆڵ نەدەی کۆڵ نەدەی کۆڵ نەدەی ئازار تەمام بکە بی سێ زیاتر جار بلوریشم کردیە نا دکتۆر نا دەرێ بلوری هیچ مەکە عەیبت هەتا نیە. هەتا نەڕشێوە زگیشتە ئاوسێ تۆزێ شکە نیە کە زۆر زۆر جێ بگرە زگت هەوایە کە ئاوسێ دێتە خوارێ ئاوسێ دێتە خوارێ. مامۆستا بەس بەس لای چەپم دەیێشا لای چەپم. خوشکی من گوێ بدە تۆ مەسعوری ئەو سحرە بەتاڵ نەبی بلوری بکەی بلوری نەکەی بەس با بەتاڵ پێویست بە بلوری ناکە بۆ خۆ خوا ئەدا. مامۆستا چ بکەم وەڵا لە هەولێرێ یەک مامۆستای پێ نازانم هەولێر نا نا نازانم. هەر ئەوەی ئەوەی کە لەکنیتت ئەوە ئەو ڕقێ ئەو ڕقێ کۆڵ مەدە مەسافەی مێخە بەینێ ما کە گوێت لێ ڕاگرت تەواو بوو دووبارە کۆ تەواو بوو دووبارە کۆ تەواو بوو دووبارە 24 سەعات دەچی لۆ دانێ ئاوی بەخوا زەمزەم مامۆستا بەچی بێ دوێنێ خۆ جێم دانێ لێ ڕاگرت دوو جار بەس جاری دووەم یەعنی ئەمن مێشکم لەسەر خۆم بوو نازانم کو کەتمە خەوێ. دە بیخۆ بیخۆ جاری سێمیش چونکە دەرێ جاری دووەم قاچ و شتم سڕ بوو وەنیە یەعنی ئەوە جولەم بووم نەما. یەعنی نەمدەتانی بجولێم. ئەدە بیکە جاری سێیەمیش خراپتریش لێ دێ حەتا خراپت لێ بێ قازانجە باشە. مامۆستا هەر ئەو ڕوقیە لێ دێم تەواو نەچمە هیچ بکەن نا وەڵا مەلاشتم. مەڕۆ من مەڕۆ هیچ کەس هیچ کەس ناناسم ئەو ئیشە ئەو ئیشانە بکەن من چارێکە سەدەک زیاتر کوردستانم بەجێهێشتە کەس ناناسم. باشە مامۆستا دەست خۆش باشە بی خوشکمە مامۆستا خوشکی بی بەینی ڕۆژت ئەولادی خۆش ساڵحت بێ داتێ خوا ڕۆژێک دوعای ڕۆژێک بێ ان شاء اللە تەلەفۆنمان لۆ بکەی بڵێ منداڵیشم بوو. دوعای خێر لۆ داکیشم کەن هەردوو کلی ڕاوەستایە بابیشم ئەوها مردیە. ئەتوو ئەتوو ئەو ڕقی لەوە داکت لێ دەماتۆ لە داکت ان شاء اللە ئەوە داکت بزان داکت چ دەکات. باشە مامۆستا باشە دەستتان خۆش بی خوشکەکەم زۆر مەمنون زۆر خێر خوات سوپاس. لەگەڵ بێ لێرە حەزی خوایە.